بەڵێ ومێت سڵاو لە ئێوەش ئامادەکاری کراوە دیارە لە فۆکخانەی نێودەوڵەتی هەولێر دەیانەوێت بە بە جیاواستر لە بەغدا پێشوازی هەرێمی کوردستان پێشوازی لە سەرۆکی فەرەنسا بکات. لێرە چەند خێزانی دایکە ئایشە کە بە نازناوی دایکی شەهیدانی لەلایەن مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان پێبەخشرا کە یەکێک لەو ئافرەتانەی سێ کوڕی شەهید بوون لە بەرەکانی جەنگ دژی داعش. ئەو لێرە ئامادەیە کە دوای دابەزینی لە فڕۆکە سەرۆکی فەرەنسا و پێشوازیکردنی لەلایەن سەرۆکی هەرێمی کوردستانەوە لەوێ گوڵ پێشکەشی سەرۆکی فەرەنسا و هەروە سەرۆکی هەرێمی کوردستان دەکات لەگەڵ دوو منداڵی شەهیدانی تر کە یەکێک لەوانە منداڵی هوجامە هوجام سوورچی کە ویش یەکێک بوو لەو پێشمەرگانی کە بەرچاوی جیهانەوە لە نێو مووسڵ لەلایەن چەکدارانی داعش بە درنددارترین شێوە سەری لە جەستەی جیاکرایەوە و هەروها منداڵێکی تریش ئەوویشێکێک لە فەرماندەکان منداڵی مەغدید هەرچی کەویشێکێک بوو لە فەرماندەکانی هێزی پێشمەرگەکە لە چیای زەرتک لەلایەن چەکدارانی داعشەوە شەهید کرا. واتە ئەم سێ کەسە بە نوێنەرایەتی گشت پێشمەرگە و شەهیدانی هەرێمی کوردستان پێشواز لە پێشوازیەکە ئامادە دەبن و گوڵ پێشکەشی هەرێک لە بارزانی وەڵان دەکەن. ئاستی بالاداستی باادا کێ پێشوازی لە سەرۆکی فەرەنسا دەکەن. پێشوازی لێکرا لە پێشوازی لەلایەن سەرۆکی هەرێمی کوردستانەوە پێشوازی لێ دەکرێت سەرۆکی ئەنجومەنی وەزیران و فەرماندەکان و هەروە وەزیرەکان و ڕاوشکاری ئەنجومەنی ئاسایش مەسعود بارزانیش ڕەنگە تەواو دەقیق نیمە لەمە، بەڵام ڕەنگاویش ئامادە بێت و ئامادەکاری تەواو بشێوەیەکی شاهانە دەکرێت کەمە ئەمڕۆ دووەم ڕۆژە لە ساڵی نوێ کە سەرۆکی فەرەنسا کە یەکێک بە سەرۆکی یەکێک لە وڵاتانەی لە وڵاتانی ئەوروپا یەکێک لە وڵاتانەیە کە ئەوان هێزەکان بڵێ بە تەواوی ئەویش لە کاتی دەستپێکردی شەڕی داعش و بەرەنگاری شەڕی داعش بۆتەوە و هاوکاری هێزەکانی پێشمەرگەی کوردستان بووە و پەیوەندیەکی تۆکمە هەر سەرۆکی فەرەنسا لەگەڵ سەرۆکی هەرێمی کوردستان هەیە، هەروها فەرەنساش لەگەڵ هەرێمی کوردستان مێژوویەکی دوور و درێژی هەیە. کاتی خۆشی کە فەرەنسا یەکێک بووە لە وڵاتانەی کە هاوکار بووە لە ڕاگەیاندنی بڕیاری 1968 ئەنجومەنی ئاسایشی کوردستان بۆ ڕاگەیاندنی لە بەغدا لە عێراقدا لە فڕۆکەخانەی بەغدا وەزیری بەرگری فەرەنسا وتوێتی بە بەرپرسانی بەغدا وتوێتی کەس نەهێت بۆ فڕۆکەخانە خۆمان بارەدۆخە دەپارێزین و دەمانەوێت بە سەلامەتی سەرۆکەکەمان بگەینە لای سەرۆکۆماری عراق یا سەرۆکوەزیرانی عراق. لێرە هیچ گرفتێک نییە و هەموو ئامادەکاریەکان بە دروستی بەڕێوەدەچی و زۆر جیاوازی ئەوەی دەیبینی زۆر جیاواز لە عراق. لێرە ئەوەی لێرە دەبینی جیاوازە لە عێراق و هەموو ئامادەکاریەکی تەواویشکراوە منم دەمویست وێنەکانیش پیشان بدرێن، بەڵام دیارە ئەو کەسانێک کە لێرە سەرپەرشتی ئامادەکاریەکان دەکەن یان ویزارێ وێنەکان بگوازرێتەوە تا کاتی دەگاتە سەرۆکی فەرەنسا دەگات هەرێمی کوردستان. بەڵام ئومێد من ئەمێ ئەوە بڵێم هەمیشە کاتە سەرۆکی وڵاتان یا خودود بەرپرسە پلەبەرزەکانی وڵاتان دێنە هەرێمی کوردستان و سەردانی بەغداش دەکەن، هەمیشە سەردانەکانیان بۆ بەغدا هەم لە ڕۆژ بوو هەمیش پێشوازی فەرمی زۆر نەکراوە، بەڵام لە هەرێمی کوردستان جیاواز بووە و شەویش بە سەرداهاتوە لێرە ماونەتەوە یاخود بە شەو ئامادەکاری بە کورتی وەڵام دەیتەوە. گۆران باز لەوە دەکرێت کە ئاڵای کوردستان لە شەقامەکاندا دەشکێتەوە ئەنی ئاڵای زیاتر دانراوە. شتیوات بینی تۆ کە ڕۆیشتی بۆ فڕۆکەخانە ئاڵای کوردستان ئاڵای فەرەنسا و جوانکاریانە؟ بەڵێ بەڵێ شەقامەکانیش لە پێشوازی سەرۆکی فەرەنسا دان هەموو شەقامەکان ئاڵای کوردستان و ئاڵای فەرەنسا لە پاڵیەکەوە دانراون گشت ئەو شەقامانەی مەتاوەکو گەیشتنە فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر لە هەموو شەقامەکانمان